یەکێتی نیشتیمانی کوردستان بەرەیەکی تری فراوان کردووە دژی مەسرور بارزانی و حکوومەتەکەی کابینەی نوێیەم. پێشتر یەکێتی نیشتیمانی کوردستان تەنها لە یەک بەرەوە پەستانی دەخستە سەر حکوومەتی مەسرور بارزانی کابینەی نوێیەمی پارتی دیموکراتی کوردستان. پاشەوەی لاهووری شێخ جەنگی لە مانگی تەموزی ساڵی 2021 لە یەکێتی نیشتیمانی دوور خرایەوە. پارتی دیموکراتی کوردستان بە هەلی زانی و ژمارەیەک پەستانی سیاسی و یاسایی لە سەر یەکێتی نیشتیمانی کوردستان دروست کرد. ئەمەش وای کرد یەکێتی نیشتیمانی کوردستان هەست بات بەرتەسکردنەوەی چوارچێوەی دەسەڵاتەکانی و سیاسەتەکانی لە هەرێمی کوردستان بکات. بە تایبەت پاشەوەی کاچوونە ململانەی هەڵبژاردنی سەرۆکی کۆمار لە عێراق، یەکێتی نیشتیمانی کوردستان وەک کورد دەڵێت ئاو لە شوێنی بێڵەکەی نەداهات. پاشەوەی پارتی دیموکراتی کوردستان پێداگری کرد لە سەر پۆستی سەرۆک کۆمار و پۆستی پارێزگاری کەرکووک ئیدی هەستیان بە و کلێنا کرد. بۆیە بەرەیەکی تری جەنگیان دژی پارتی دیموکراتی کوردستان و کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان کردووەتەوە. هەرچەندە قوبات تەڵەبانی کە کوڕی سکرتێری پێشووی یەکێتی نیشتیمانی کوردستان جێگری مەسرور بارزانیە، بەڵام قوبات تەڵەبانی لە کابینەکەی ڕازی نییە و ماوەیەکی زۆرە لەگەڵ مەسرور بارزانی ناکۆکی و ململانیان لە نێواندایە. با پێی میدیاکانی هەرێمی کوردستان کابڵاویان کردەوە، هەبوو پێشوازیان لە شاندەکان بەجیا دەکرد. بە تایبەت قوبات تەڵەبانی لەگەڵ نێچیروان بارزانی سەرۆکی هەرێم بەشداری شاندەکانی کرد و لەگەڵ مەسرور بارزانی هاوبەشی نەدەکرد. بەرانوێیەکە بریتیە لە بەرەیەکی بەهێزی جەماوەری لەلایەن لاهووری شێخ جەنگیەوە سەرکردایەتی دەکرێت. لەم ڕۆژانەدا لاهووری شێخ جەنگی دەرکەوتەوە و خۆی کرد با یەکێک لە کۆمیتەکان کە بارەگای یەکێتی نیشتیمانی کوردستانە و بە چەپڵە ڕێزان پێشوازی لێکراو. یەکێتیش لەسەر ئاستی فەرمی و حیزبی هیچ کاردانەوەیەکی نەبوو، بەڵکو بێدەنگیشی هەڵبژارد. پاشتر لاهووری شێخ جەنگی لە دەرکەوت نێکدا دەڵێت من هەر یەکێتی نیشتیمانی کوردستانم، بەڵام تونتر لە جاران سەربەستێکی زیاتری وەرگرتووە و لە چوارچێوە حزبێکە هاتووەتە دەرەوە. ئێستا تەنها خۆی و جەماوەرەکەیەتی لە شەقام، ئەوەیە بیندێ لە گەرمیان و سلێمانی و چەمچەماڵ و کۆیە و شوێنەکانی تر پەستانێکی گەورەی جەماوەریە. لاهووری شێخ جەنگی لە کۆتا دەرکەوتنیشدا لە ڕاپەڕین بە خەڵکی هەرێمی کوردستانی وت سێ مانگی تر چاوەڕێ بکەن ئەگەر حکوومەتی هەرێمی کوردستان ناتە ژێر خواستەکانتان، ئەوا ڕاپەڕین دەست پێدەکەینەوە. من پێشتان دەکەوم هەموو ئەم وتە و کردەوە و جوڵانەی لاهووری شێخ جەنگی وەک باڵان سەچێتە سەر سیاسەتی یەکێتی نیشتیمانی کوردستان و ئێستا یەکێتی نیشتیمانی کوردستان بە خەستی بردوومانی حکوومەتەکەی مەسرور بارزانی ئەکات و پەستانی لەسەردا ناوە خستوێتە بەردەم لێواری هەڵوەشاندنەوەی شەوە. بەڵام کۆتایی بڕیار دەدات ئایا پارتی دیموکراتی کوردستان مل بۆ خواستەکانی بافڵجەلال تەڵەبانی دەدات یان مەسرور بارزانی دەکاتە قوربانی ململانەکانی نێوان بافڵ تەڵەبانی و مەسعود بارزانی.